بەڵێ بەهۆی ئەو بەفربارینەی کە هەیە و دەستی پێکردووە لێسادا ئەو ڕێگای کە لە نەحی سیتەکەوە دێت ئاستەنگ دروست بوو ئەگەر هاوکاری مێرەکان بجۆزێتەوە کە هاوڵاتیان بە هێواشی بە شەقامەکەدا دێنە خوارەوە لەبەر ئەوەی سەرە و لێژە ئەمەوەی کردو ئاستەنگ دروست کات و ئۆتۆمبیل بخلیسکێت ئەمەی کە دەیبینن دیمەنی ئێسای دوڕیانی ئەحمەد گرێدەرە کە ئەم دوڕیانە لە لایەکەوە دۆڵەمیرانە و لە لایەکی دیکەوە لە تونێلی پێشڕەوەوە ناحیەی سیتەک دەبەستێتەوە بە شاری سلێمانی و ئەمە ئەو ڕێگایەیە کە هاوڵاتیان لە ناحیەی سیتەکەوە دەگەڕێنەوە بەرەو سلێمانی بەڵام وەک دەیبینن ئاستەنگی هاتوچۆ دروست بووە لەبەرەی ڕێگاکە خلیسک بووە بەفرەکە ئەمەندە بە خێرایی دەبارێت وا دەکات کە ئاستەنگ دروست ببێت و جادەکە شەقامەکە سپی دەبێت بە هێواشی ئۆتۆمبیلەکان دێنە خوارەوە بۆی کە دوور بن لەوەی کە بخلیسکێن ئەمە وای کردووە کە مەترسی خلیسکانیان لەسرە کە بۆیە بە هێواشی ئۆتۆمبیلەکان دێنە خوارەوە بەفرەکە زۆر زۆرە و شەقامی سپی کردووە مەترسی لەسەر شۆفێریکردن دروست کردووە بۆیە بەردەوام لایەنی پەیوەندیدار لەسەر ئەم بابەتانە ئاگاداری شۆفێران و هاوڵاتیان دەکاتەوە لە کاتی بوونی بەفر لە ناوچە شاخاویەکان سەردانی ناوچە شاخاویەکان نەکەن لەبەر ئەوەی کە بەفرێکی زۆر دەبارێت ئاستەنگی هاتوچۆ دروست دەبێت کە ئەمە مەترسی لەسەر گیانی شۆفێرەکان دروست دەکات سەرنشینەکان دروست دەکات بە هەمان شێوە وایە دەکات کە هەندێک جار کەسانێک بەهۆی ئەو بەفرە زۆرەوە نەتوانن بگەڕێنەوە و گیر خۆن لە ناو بەفردا بۆ ئەوەی کە دەیبینن ئەمە ئەو ڕێگایە کە لە ناحی سیتەکەەوە دێتەوە بەرەو شاری سلێمانی ئۆتۆمبیلەکان بە ئاستەم شۆفێری دەکەن و دێنە خوارە و زیاتر دەخلیسکێن بۆیە لایەنی پەیوەندار بەردەوام ئاگداری شۆفێران هەڵاتیان دەکاتەوە لە کاتی بوونی هەر بابەتێکی بەفرباری هەر کاتی بەفرباریندا سەردانی ناوچە شاخاویەکان نەکەن هاوڵاتیان لەبەر سەلامەتی گیانیان لەبەر ئەوەی کە ئاستەنگی هاتوچۆیان بۆ دروست نەبێ گیر نەخۆن ناو بەفردا ئەمەی کە بینیتان ئەمە هات گەڕانەوەی هاوڵاتیانە لە ناحیەی سیتەکەوە بەرەو شاری سلێمانی و ئاستەنگی هاتوچۆیان بۆ دروست بووە بەهۆی خلیسکی شەقامەکە و زۆری ڕێژەی بەفرەکەوە.